ڕێکخراوی قوتابیانی کوردستان لە ڕاگەیەندراوێکدا ئامارەکانی ساڵی دوانزەهەمی پڕۆژەی ڕێگای زانکۆی ڕێکخراوەکەیان بڵاوکردەوە کە لە دەی دەرچوانی پۆلی دوانزەی ئامادەیی لە پڕۆژەکە سوودمەند بوون. لە ڕاگەیەندراوەکەدا هاتووە، لە 1ی ئابی ئەمساڵەوە و بەر لە 40 ڕۆژ لە کارابوونی زانکۆلاین و کرانەوەی بەڕووی دەرچوانی پۆلی دوانزەی ئامادەیی، لیژنەی باڵای پڕۆژەی ڕێگای زانکۆ دەستی بە کارەکانی کردووە. پڕۆژەی ڕێگای زانکۆی ڕێکخراوی قوتابیانی کوردستان کە بە پردی دڵنیایی قوتابیانی دەرچووی دوانزەی ئامادەیی بۆ گەیشتن بە زانکۆ پەیمانگاکان ناسراوە، بە چوار قۆناغ بەڕێوە دەچێت. لە قۆناغی یەکەمی پڕۆژەکەدا لە وەرگرتنەوەی نمرەکانیان هاوکاری قوتابیان دەکرێت. دواتر و لە قۆناغی دووەمی پڕۆژەی ڕێگای زانکۆ ئامادەکاریەکان بۆ کاتی پڕکردنەوەی فۆڕمی وەرگرتن دەست پێدەکات. لەم بەشەی پڕۆژەکە لیژنەی باڵای ڕێگای زانکۆ لە ناوەند و لقەکانی ڕێکخراوی قوتابیانی کوردستان دەست بە دروستکردنی لیژنەی تایبەت بە پڕکردنەوەی فۆڕمی وەرگرتن و کردنەوەی خولی تایبەت بۆ ستافی بەڕێوەبردنی پڕۆژەکە لە ناوچە جیاوازەکان دەکات. لە بڕگەیەکی دیکەی قۆناغی دووەمی ڕێگای زانکۆ وۆرکشۆپ و سیمینار لە شار و شارۆچکەکان تایبەت بە شیکردنەوەی سیستمی نوێی وەرگرتن و ڕێگاکانی سەرکەوتن لە زانکۆ و پەیمانگاکان بۆ قوتابیانی دەرچووی دوانزەی ئامادەیی بەڕێوە دەبرێت. لەم بڕگەدا 12 سیمینار ساز کراون، زیاتر لە 2000 قوتابی لە شارەکانی هەولێر، سلێمانی، کۆیە، شارەزوور، کەلار، پشدەر، دەربەندیخان، پێنجوێن، دوکان، سەیسادق، عەربەت و پیرەمەگرون بەشداری سیمینار و وۆرکشۆپەکانی ڕێکخراوی قوتابیانی کوردستانیان کردووە. ئەمساڵ بۆ دووەم ساڵی لەسەر یەک، لیژنەی باڵای ڕێگای زانکۆ کتێبی ڕێنمای بڵاوکردەوە، کە تاکە کتێبە تێیدا سەرجەم بەش و کۆلێژەکانی زانکۆ و پەیمانگاکان بە قوتابیان دەناسێنێت و وردەکاری سەرجەم بەشەکان لە کتێبەکەدا ڕوون کراوەتەوە. بەپێی ڕاگەیەنراوەکەی ڕێکخراوی قوتابیانی کوردستان، لیژنەی باڵای ڕێگای زانکۆ بۆ پێدانی ڕێنمایی و ڕیزبەندیکردنی کۆلێژ و بەشەکان بۆ قوتابی و داغڵکردنی زانیاریەکانی 18 لیژنەی پێکهێناوە کە 243 کەسی ڕاهێنراو و شارەزا تێیدا بەشدار بوون و بە درێژایی 11 ڕۆژی کارابوونی زانکۆلاین هاوکاری قوتابیانیان کردووە. دواتر دەستکراوە بە ڕاهێنانی لیژنە تایبەتمەندەکان و هەموو ئامادەکاریەکیان کردووە تاوەکو لە ساتی کارابوونی سیستمەکەدا ئامادەبن. پاش کارابوونی سیستمی وەرگرتنی قوتابیان لە لایەن وەزارەتی خوێندنی باڵای حکومەتی هەرێم، قۆناغی سێیەمی پڕۆژەی ڕێگای زانکۆ دەستی پێکردووە و دەرگای بینا و بارەگاکانی ڕێکخراوی قوتابیانی کوردستان بەڕووی دەرچووانی پۆلی دوانزەی ئامادەیی کراوەتەوە. لە 25 ناوچەی کوردستان فۆڕمی وەرگرتنی قوتابیانی تێدا پڕ کراوەتەوە، هەروەها لە ڕێگەی لیژنە گەڕۆکەکانی پڕۆژەی ڕێگای زانکۆ قوتابیانی چەندین قەزا و ناحیە بەسەر کراونەتەوە. کە لیژنەی هەمیشەیی لە شارەکەیاندا نەبووە. سەرجەم لیژنەکان لە هەر 11 ڕۆژەکەی کارابوونی سیستمی زانکۆلاین 8266 کاژمێر خزمەتی قوتابیانیان کردووە کە لەو ماوەیەدا 10,300 قوتابی سەردانی بینا و بارەگاکانی ڕێکخراوی قوتابیانی کوردستانیان کردووە و 2016 قوتابی تەواوی کارەکانی ڕێنمایی و ڕیزبەندی و داخڵکردنی زانیارەکانیان بۆ ئەنجام دراوە. ئەمە بەدەر لەوەی کە پرسیاری زیاتر لە 5000 قوتابی لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکان و پەیوەندی تەلەفۆنی لەلایەن لیژنە پسپۆڕەکانی سیستمی وەرگرتنی قوتابیان وەڵام دراوەتەوە و ڕۆژانەش تا درەنگانی شەو لیژنەکان لە پڕکردنەوەی فۆڕمی وەرگرتن بەردەوام بوون. وا بڕیارە دوابەدوای کۆتایی هاتنی ئەو وادەی وەزارەتی خوێندنی باڵا بۆ پڕکردنەوەی فۆڕمی وەرگرتنی قوتابیانی دیاری کردووە، ئامادەکاریەکانی لیژنەی باڵای ڕێگای زانکۆ بۆ قۆناغی چوارەمی پڕۆژەکە و هاوکاری و ڕێنماییکردنی قوتابیان لە گەشتن بەو بەشانی کە ناویان دێتەوە دەست پێ بکات. لیژنەی باڵای ڕێگای زانکۆ لە ڕاگەیەندراوەکەیاندا سەرکەوتنی سێ قۆناغی ڕابردووی پڕۆژەکەیان ڕادەگەیەنن و دەڵێن 10% قوتابیان سوودمەندی پڕۆژەکە بوون. هاوکات سوپاسی کەناڵی ئاسمانی پەیام دەکەن کە ڕۆڵی گەورە و گرنگی لە گەیاندنی دەنگ و ڕەنگ و ڕێنمایی شارەزایانی زانکۆلاین بە قوتابیان هەبووە تا ڕەنج و ماندووبوونی 12 ساڵی خوێندنیان بە فیڕۆ نەڕوات. ڕێکخراوی قوتابیانی کوردستان ئاشکرای دەکات کە بۆردی تەکنۆلۆژیای ڕێکخراوەکە سیستمێکی ئەلیکترۆنی پێشکەوتووی دروست کردووە کە کارئاسانی زۆری بۆ قوتابیان کردووە. هاوکات ڕێکخراوی قوتابیانی کوردستان لە ڕاگەیەنراوەکەیاندا جەخت لە ڕاگەیەنراوی پێشوویان کە لە ساتی کارابوونی سیستمی زانکۆلایندا بڵاویان کردەوە دەکەنەوە کە تێبینیەکانیان خستە بەردەم ڕای گشتی و داوایان لە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی کرد لە پێناو دەستەبەرکردنی کورسی زیاتری خوێندن بۆ قوتابیان لە بەشەکانی کۆلێژ و پەیمانگای زانکۆکاندا ژمارەی کورسیەکانی خوێندنی بێ پارە لە زانکۆ حکومیەکاندا زیاد بکات. لە چەند ڕۆژی ڕابردووشدا عەبدولستار مەجید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی کوردستان ڕایگەیاند یاداشتێکی ڕێکخراوی قوتابیانی کوردستانی ئاڕاستەی دەستەی سەرۆکایەتی پەرلەمان کردووە تا لە ڕێگەی ئەوانەوە وەزارەتی خوێندنی باڵا لە بڕیارێکی هەڵە ئاگادار بکرێتەوە کە بە سەدان قوتابی بەتایبەت لە چینی هەژاران تێیدا زەرەرمەند دەبن. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام.